ئای بۆ پێم ناڵێی بێ وەفایە بۆچی دڵم دەشکێنی؟ ئای وەکو جاران نەماوی ئێستا هەر نامدوێنی لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی دەزانم باش دەزانم ڕۆژێک دێ دەمفەوتێنی هەر کاتێ نیگام دەکەی بە ناز چاوت هەڵدێنی یان بە خەندەوە دەدوێی دەست بە زولفت دادێنی دەچمە نێو دنیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ خۆتی دەنوێنی ئێستاش گەر خۆشت دەوێم خاوەن وەفا و بەڵێنی تەنیا لوتفێ بفەرموو ئیمشەو لێمە خوازبێنی شەرتە لە پەنجەت دەکەم ئەڵقەی تازەی بوچێنی بۆ دلڤین و هۆنیایە خوا لە دایکیان نەستێنی ئێمە زاوا زێڕینە ئەو یادگاریە دەمێنی پایەدار بێ کاک هەڵمەت بەندە بەندان پێک دێنی بۆ عەلی عەبدوڵڵایە بۆ من شاد بێ و بمێنی چی میوانی زاوایە بەندە بەخێریان دێنی لەگەڵ فەرەی مەلای مەوم وەک نێرەکە و نەخوێنی. ئای تۆ بۆ ناچی بۆ شارێک وە خۆت وەفای تیا نەبێت تۆ بۆ ناچی بۆ شارێک وە خۆت وەفای تیا نەبێت سۆز و وەفا و عیشقی منیش لە دڵدا هیچ جیا نەبێت. ئای مەعاڵە سۆز و عشق لە دەمی من گوێت لێ بێت مردنم پێ خۆشترە نەوەک گوێم لە قسەی تۆ بێت تازە عەشقی منت توڕاند خەیاڵت ئاسوودە بێت بیکە لە ڕاهی خودا نێوانمان کۆتایی بێت نەکەی بە هەڵەش جارێک تەلەفۆنی تۆم بۆ بێت. کەسێکی ترت خۆش بێت ڕەبی مبارەکت بێت من وەک تۆ مبارەک نیم من وەک تۆ بێ وەفا نیم دەک خودا پیرۆزت بێت بۆ ئامانج یاخیە برایەتیمان پەرەی بێت لە گەعدەی کاک ئومێدم عەقرەبی مبارەک بێت چونکە هێمن زاوایە مامت بە قوربانت بێت بۆ ئومێد عەبدوڵای برایەتیمان پەرە بێت. ئای یەک و دوان و سیان و چوار ئەو ساڵ و پار و پێرار زستان و پایز و بەهار خۆخ و ئەنجیر و هەنار شنۆ و بانە و تەقەدار ساز و تەنزیل و نەوار دەروێشێکم تۆ بەکار لەملم دە شیر و مەتار دەبۆم بیل لە مەیدانێ عەقلی دەکەم شێت دیار بە قسەی دێنم کەڕ و لار لە دوای سێدارەدانم دەچمە بەینی دوو دیوار بۆمی بانکە ڕاوێژکار هەرچی عەشقە بێتە دیار باڵە بەرزەی چاو بە خوار چۆنی کردم دەردەدار ئەو ماڵەی بۆ هەرزانە باخچە و میرە و دێ و عەسار لە سەرا و پەنجە جوانەی سەدجار تۆبە وەستەخفار دڵداریم لێ عەرام بی نازەران ناکەم ئەوجار بێ بەڵا بێ ڕێلیت ناوەکەی دێکەم تۆمار چون کوڕی کاک ڕابەریە و پایەدار بێ پایەدار بۆی بۆ زراری قەتی ناکەم شەرمەزار بەندەی سەرۆ سوورچیمە خودای بێتن ئاگادار زراریم بۆ شاد بن بارەکەڵڵە کاک ستار بێ بەڵا بێ خوایە چاوی منە کاک هەستیار بۆ هێمنی زاوایە بەو بەندانە دێمە خوار کاک ئومێد بابی زاوای پایەدار بی پایەدار بۆ عەلی عەبدوڵاش بە دوور بن لە چاو و زار تایفەی ماڵێ زاوای بە دوور بن لە چاو و زار بە گەشبینی هەر دەڵێم بەوی دەکەم ئیفتیخار. ئەی یاری بەفر و فێڵم بۆچی منت بیر نەماوە ئەی یاری بەفر و فێڵم بۆچی منت بیر نەماوە بۆ بەهانەم پێ دەگری دڵی خۆت بەچێ داوە ئێستا کە دەستی نەرمت لە دەستی چ کوڕێ ناوە دەبێ چاوم دەربێنم چۆن بۆ دووریت گریاوە لەبەر چاوم باڵای تۆ وەکو دارێک شکاوە. چێ لەبەر چاوم دەڵێی تۆ وەکو دارێک شکاوە. ئیتر بۆ عەشقێک دەگریم بە من بڵێ ماڵاوە ئیتر بۆ کەسێک دەگریم بە من بخاتە لاوە خودا لێت هەڵناگرێ چەندین تاڵی کێشاوە نەفرەت لە چاوەکانت لەوەی وەک تۆ ژیاوە ئیتر بۆ دڵێک دەگریم خەمم بخاتە لاوە. چون هێمن زاوایە بۆ خۆم قەولم پێداوە بۆ کاک عەلی عەبدوڵای دەنێرم ئەو سڵاوە بۆ کاک ئومێد عەبدوڵای ئەو لستەی وە من داوە چوکەی هەوراز بیێمم دەنێرم ئەو سڵاوە بۆ کاک فەرەنگ سیانی گوێ بدە ئەو ڕووداوە بۆ کاک عەمید چاوڕەشی ئەتۆم هەر وە بیر ماوە بە ئاراسی هەڵدەڵێم چون زراری نوسراوە چوکەیم عەمەد گەڵاڵیم بە قەد سەت کەسی پیاوە بە ڕابەری هەڵدەڵێم هێشتام بەندی دیماوە بۆ کاک عەلی عەبدوڵای دەوڵەت زیاد و ماڵاوە بە شۆڕشی هەڵدەڵێم نەڵێم نیوە لاناوە بۆ کاک هەندرێن موحسینی مەردە و من دەیناسم پیاوە لە خزمەت هیوای داما بەو خوایەی بە عەواوە من هاشمم لە بیر چوو ڕەبی کوێر بم لەوساوە بە سامانی هەڵدەڵێم دەنێرم ئەو سڵاوە خۆشەویستی خۆمەدەی نەشوانیش گەلەک پیاوە بەڕ هێڵ هەڵدەڵێم بۆی دەڵێم بەو دوساوە لە خزمەتیاندا هەمە چی هاتۆتە ئەو ناوە. ئای پشتێندەکەی شل بۆوە لۆیە کەوتە سەر ڕانی خۆ مەلیکەی مسرینی زاڵم بۆیەن لە جوانی لە شانی نوشتەی بدرون نوشتەی غەوسی گەیلانی دەچێتە بەر ئاوێنەی لە باڵای خۆی دەڕوانی پیاو ناوێرێ سەیری کا لە بەر بۆن خۆشی و جوانی بە پێش دەرچیان داتم دانیشتبوو لە بەر نانی یەک سڵاوم لێ دەکرد لە بۆم بەستا بە جوانی ئاوێنەی لە بەڕشی بوو شەوقی دەدا کلانی ئەفساڵانم عەز لێ کرد ڕۆح لە بەرەک نەیزانی چاوێ داچی کۆرەبی چێڕان بەوی شەیزانی گۆشتم لە خۆم عەرام کرد وەکی گورجی کەنعانی بێ بەڵا بێ هێمن مەردی و لە مەردەکانی هێمن دەستوری دایە بە شادی چاوان خانی بۆ ئەحمەد نازمی مەعز دەکەم چاوەکانی لە چێ هیوا نازم خۆم دەکەم بە قوربانی شادی کاک ئیبراهیمی ئامانجم بە مەرزانی بۆ عەمەی نازمی دوایێ نەڵێی نەیزانی کاک هەڵوێست لێرەیە دوور و درێژ و تورانی هەر پایەدار بێ وەزیر بۆ خۆی و دۆستەکانی بە هۆشمەندی هەر دەڵێم بەسڵامەتێ شانی دووبارە بۆ هێمنی شانم داوەوە شانی دەڵێ یادی لێ بکە یادێک لە چاوان خانی بۆ حیمە عەبدوڵڵایە پایەدار بێ خوایە بۆ عەلی عەبدوڵڵایە بۆ خۆی و دۆستەکانی چون عەیب کوڕی تۆیە مەردە هەڵدەگری شانی. ئای دووری نێوان من و تۆ ڕاستە چەند سەعاتێکە دووری نێوان من و تۆ ڕاستە چەند سەعاتێکە ڕیسالەم بۆ مەنێرە بینینت خەڵاتێکە. جێ ڕیسالەم بۆ مەنێرە بینینت خەڵاتێکە حەز و ئارەزووەکانم وەک مردوو لە قەبرێکە بەڵام بە بینینی تۆ عومرم 14 ساڵێکە چونکە زۆرم خۆش دەوێی نیمە هیچ گوڵی دیکە چونکە زۆرم خۆش دەوێی نیمە هیچ گوڵی دیکە دەزانم خەتای کێیە لە بن جێتە بەینێکە. چێ وەک شەیتان بە نەعلەت بێ دەزانم زیرانێکە ڕەبی لە ئاهی مندا قەت خودا عەفوی نەکا بۆ کاک ڕابەر عەبدوڵڵای مورمەردە و کوڕی چاکە بە یادی فەرەیدونی فەرەی دونیا دیدەکە بە جووت لەگەڵ یاخی ناوی فەرەج تێدەکا بە یادی کاک عەبدوڵڵای ناوێک لێیم لێ بکا من چووکەی ئەورازم سوێند بەو سەیدەی لە مەککە بۆ کاک ئومێد عەبدوڵڵای میوانان بەخێرات کە لە خزمەتیاندا هەمە بەندە بەندان زووت دەکا هاشمی بەڕازیلی کاکی وەم بۆ ئاڵیکە هەندرێن موحسین لێرەیە ناوێک لێیمان لێ بکە پایەدار بێزاوە نێوی ئەوان تێ بکە. بە کەیوان هەڵدەڵێم بە کەیوان هەڵدەڵێم خۆشەویستمە بۆ خەڵکە لە خزمەت ئەیوبیدام چونکە زۆر کوڕی چاکە پایەدار بێ نەناڵێ بەندە بەندان زوو دەکا. ئای لەبەر سەرگۆنات دەمرم هەر دەڵێی جەواهێرم. ئای لەبەر ئەو برۆیەت دەمرم قەوسە دەڵێی شمشێرە. لەبەر ئەو چاوەت دەمرم بۆتە مانگ و ئەستێرە. لەبەر ئەو بەژنەت دەمرم ڕێکە دەڵێی بلوێرە. جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم لەو هەولێرە. لە سایەی چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە. هەر چاوەڕێ ژوانێکم وەڵامم بۆ بنێرە. بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە. تاوێ وەرە ئامێزم بە خوا و پێغەمبەر خێرە. هەموو شەو دەتدوێنم بە چات و بە کامێرا. وەکو من بۆ سووتاوم ئەتۆش من هەڵببژێرە. ئەگەر نابی بە یارم چیدیم پێ ڕامەبوێرە. دەڕۆم لێرە نامێنم ئیدی بە خوام بسپێرە. بۆ ڕابەر عەبدوڵڵایە کوت نەکەم سەرەو خێرا. پایەدار بێ کاک عەلی هەڵنایە دەڵێ شێرە. کاک هەژار مامی زاوای دەڵێی تۆنی بلێرە. شادی کاک فەرەیدونی قسمەتی هێنام یێرە. شادی کاک فەرەیدونی هەڵنایە دەڵێ شێرە. چونکە باوکی پەریە بۆی دەڵێ مام چەندێرە. بۆ هندرێن موحسینی گوت نەکەم سەرەو خێرە. پایەدار بێ کاک هاشم لەو بەندەی جێ ڕادێرە. بۆ هیوا بندیانی دەڵێی تۆنی بلێرە. بۆ هێمنی زاوایە بۆی دەڵێ مام چەندێرە. شادی بووک و زاوای پێ و قەدەمیان بەخێرە و پێ و قەدەمیان بەخێرە و. ئەی یارێکی جوانم هەیە دەخوێنێ لە سانەوی، یارێکی جوانم هەیە دەخوێنێ لە سانەوی، پڕ بە دڵ خۆشم دەوێ لەبەر دڵم ناکەوی، باڵا بەرز و زۆر جوانە زۆر جوانترە لە کەوی، زۆر جار دەچمە لای مەکتەب بەڵکو چاوم پێی کەوی. سێ زۆر جار دەچمە لای مەکتەب بەڵکو چاوم پێی کەوی، دێتە دەر لە مەدرەسە گەردەنی دەکانەوی، لەبەر دەستە خوشکانی من سەلام ناکەم لەوی. ئای ڕۆژێ قسەم لەگەڵ کرد پێم تەواو نەبوو زەوی، باوکی قسەی پێ گوت بوو ڕەبی تەڵاقی کەوی، ئەوەی من و تۆ لێکا بەر غەزەبی خوا کەوی، بۆ کاکەندرێن موحسینی بەندی قران رێک ناکەوی، بۆ هاشم عاشوری بە ویژدان رێک ناکەوی، ئەوەی لە خزمەتیدام ئەو شۆ بۆ رێک دەکەوی. لە دارخە دۆشێ لێ دای عاشور. ئای لوێنێ تووشی یارم بووم هەنگاوێ نایە بە خاوی ئیشارەی بۆ دەکردم جار جار دایدەگرت چاوی هەر دەڵێی هوڕەی لۆکەی هەلاجاڵی پێچاوی چاوی ئەو دایکە کوێر بێ دەینێرێتە شیناوی دەست و پەنجەی قەرەشتیا ڕەش بن لەبەر ئاتاوی لەبەر سەر کوڵمەی دەمرم بۆتە لیمۆی بەسڕاوی بۆ عەلی عەبدوڵڵایە ماچ دەکەم مەرد و چاوی بۆ هێمنی زاوایە بە بەرزی دەینم ناوی ئامۆزای زاوایە بۆ هەستیار و شاڵاوی. ئای بڕوا ناکەم لە دووریت بژی مەر وەکو جاران، بڕوا ناکەم لە دووریت بژی مەر وەکو جاران، چۆن تۆیان لێم فریودا ناعەز لەگەڵ بەدکاران. چێ عەشقم ڕاستەقینە بوو لە ئاستی تۆ بێگومان، دڵدار و هەناسە سارد فەرەیدوونی بێتاوان. چێ ڕۆیشتی بەجێت هێشتم ژینت لێ کردم بە شان، ئێستاکەش خۆشم دەوێی کە دەتبینم لە کۆڵان، تۆ عەز و ئارەزووم بووی تۆ دەتبینم لە کۆڵان، تۆ عەزت لە دۆلار بوو من هەژار و بەستەزمان، خودا لێت هەڵناگرێ بڕۆ بڕۆ بێ ویژدان چون هێمن زاوایە حەق پیرۆزت بێ قوربان لە خزمەت هومێدی دام سوێندم بە پەڕی قورئان ئامانجی ئەخی بۆی دەڵێ جا دەگەڵ بابی فەرمان ئامانجی ئەخی بۆ دەڵێ جا دەگەڵ بابی فەرمان. یارم لاپتۆپی نییە مۆبایلەکەی ئێڵجییە هەموو شەوان لە خەتا لە جوانی وێنەی نییە ڕسمی پڕۆفایلەکەی ڕسمی هەیفا وەهبییە دوێنێ ئادەکم بۆی نارد دەیگۆ کارت پێم چییە پێم گوت چاکت دەناسم ماڵتان لە ئازادییە بەخوای زۆرم خۆش دەوێی بێ درۆیە و ڕاستییە هەزار ماشەڵڵا جوانە دەڵێی ڕیشمای هندییە بۆ نایەی ڕسمێ بگرین هەر مەرەقم سێڵفییە مەنگڕ و مەعبەش و پیران جوانێکی وای لێ نییە لە هەولێرێ باس دەکەم خۆ مرچی بابم نییە لەسمەکاو لە سیاوی هەموو برند و نەویە بۆ مقەدەم کەمالی چاوی ئامانج یاخیە شادی ڕاید عەدنانی گشتی بە خۆشی ویە هێمن چاو ڕەش لێرەیە و بۆ لوقمان گەڵاڵیە کاک ئەحمەدی تیکالۆی عەتەمیش وا مەرد نییە شادی کاک نەریمانی گشتی بە خۆشی ویە فەرەیدونی مام بەکری بۆچی لە من دیار نییە پایەدار بێ کاک مەلیک دەستوری کاک عەلیە هەر پایەدار بێ ڕەشە گشتی بە خۆشی ویە بێ بەڵا بێ کاک ئەحمەد ئەو بەندەم لەگەڵ ئەویە شادی ئەحمەد بچکۆلی گشتی بە خۆشی ویە. ئاسوودەم لە تۆ دوورم خۆزگە قەت نەمناسیبای ئاسوودەم لە تۆ دوورم خۆزگە قەت نەمناسیبای بە قسەی خۆش فریوت دەم نەمدەزانی بێوەفای کچان بێوەفا نینا نازانم تۆ بۆچی وای ئیتر من ناتدوێنم قەت پێت ناڵێم جێ بەخای من کەسێکم خۆشدەوێ گەر وەفای ئەبێ لەلای ناسینی تۆش ئازارە زۆر پەشیمانم بەخوای نەکەی تەلەفۆن بکەی بۆ فەرەیدونی مەلای نەکەی تەلەفۆن بکەی بۆ فەرەیدونی مەلای بۆ مقەدەم کەمالە خۆشەویستی کوڕی مەلای ڕاید عەدنان لێرەیە بۆچ لەگەڵم با هەوای هێمن چاوڕەش زۆر مەردە بۆوی دەڵێم بە خودای لە خزمەت هەندرێنم سوێند و قەسەمم بەخوای. بە قورئانی زەمبیلێ و بە بەردی خانەقایە خۆ ئەمن دەچمە زەمبیلێ سەد موریدی تێدایە هەمرید بم بە قوربانتان تێکڕا بۆم بکەن دوعایە خۆ لەبەر پەرچەمی ئی دەمرم وەک ئاوریشمی دوولایە لەبەر ئەو چاوەی دەمرم چاوی لەبەر هەڵنایە بۆ مقەدەم کەمالی کوردی ڕوکنی دنیایە شادی ڕاید عەدنانی ئەو لەو مەجلیسەیدایە ئەو بەزم و ڕەزم و شایە بۆ هێمنی زاوایە کاک ئومێد بابی زاوای نەناڵەی لە دنیایە وا مقەدەم بۆی ناردوم لە ئیوە زیاد بێ خودایە بۆ هەندرێن موحسینی و ئاغای من کاک هیوایە بە کاک هاشمی هەر دەڵێم دۆستێکی بە وەفایە هەر پایەدار بێ سەهەند عەلی دەستوری دایە لە خزمەت کاک شاینیم بە ئەنەڵێ ناوم نایە بە شاوانی هەر دەڵێم کوردی ڕوکنی دنیایە هەر پایەدار بێ شانگ نەناڵێ لە دنیایە لە خزمەت سروە خانیم بۆی دەڵێم لەو هەوایە پایەدار بێ کاک بێستون خەڵکی بەلا شاوایە چاوەکانی ماچ دەکەم بە دوور بێ لە بەڵایە ڕۆژە شوان عەلاقیم نەناڵێ لە دنیایە بۆ ئەحمەدی تیکالۆی کوردی ڕوکنی دنیایە لەگەڵ کاک نەریمانی شاد بن ئەو زووتە برایە بە سەربەرزی بیانبینم چی لەو مەجلیسەیدایە چی لەو مەجلیسەیدایە. دڵم با لە سینەت بێ ئەتۆش قەدری بزانە دڵم با لە سینەت بێ ئەتۆش قەدری بزانە بەخوا لە دووری چاوت چونکە زۆر پەشیمانە دڵم گەلێ ناسکە تۆ بە بەردی مەزانە بەرگەی شکانت ناگرێ دڵم بێتە تاوانە بەرگەی شکانت ناگرێ دڵم بێتە تاوانە لە خزمەت عیمادیدام با پێم نەڵێ نەزانە چونکە یەحمەد تیکالۆم نەناڵێ ئەو جەوانە خۆشەویستی خۆمەدەی بەو سوێندە و بەو قورعانە ڕایت کەماڵ لە کوێیە قەدری لەسەر چاوانە بۆ کاک عەلی عەبدوڵای ئەو نێوە وێنە ژیانە لە خزمەتیاندا هەمە چییە لێرە میوانە بۆ کاک کەندرێن موحسینی هاشمم بە مەردانە بۆ لە دوور لێ دانیشتوە بۆ لە دوور لێم دانیشتی ئەسحابت گرتوە گیانە بۆ لە دوورم لێ دانیشت سریەت لێ گرتم گیانە لە خزمەتیدا هەمە چییە تۆ تەیرانە سوکەی زاوا زێڕینم بە یادی میوانانە سوکەی بابی زاوایمە نەناڵێ ئەو ڕۆکانە فەرەیدون موخلیسی توا بەو سوێندە و بەو قورعانە ئەو نێوانەم بۆ بینن با بیڵێم بەو چاوانە بۆ کاک ڕایت کەماڵی خۆشەویستی خۆمانە ڕایت عەدنان گەڵاڵی. ئەو خودای لە عەسمانە لە خزمەت کاکێ مندام چاو ڕەشم بە مەردانە بۆ کاک لوقمان گەڵاڵی بۆ دڵێم لەو چاوانە بۆ کاک ئەحمەد تیکالۆی بۆی دەڵێم لەو بەندانە فەرەیدون نەتا بژی بە دڵ مەمنونی وانە بۆ نەریمان تیکالۆی چون برای وانە ژیانە فەرەیدونی مام بەکر چون مەزرەعەی ئەوانە بە مەلیکی هەڵدەڵێم تا کوڕی یەعمە ژیانە پێغەمبەر بە دووریان کەی لە ئافاتی زەمانە بەهێزی کوڕی بێستونی هەر خودای پشتیوانە چون برازای خۆمەدەی بەو سوێندە و بەو قورئانە. کەسم نەدیوە وەک تۆ وەک تۆ جوان و بێوێنە نەکەی جێم بێڵی ئامان مەڕۆ دڵم مەشکێنە لە تاویش خوجوانی تۆ جەرگ و دڵم پڕ خوێنە بە خەنیدەوە نیگام کە بە ناز چاوت هەڵبێنە ئاگری خەم و عەسرەتم لە دڵدا دامرچێنە بەینی ئەشق و دڵداران قەول و وەفا و بەڵێنە لەبەر خاتری چاوی تۆ هەولێر خۆشترین شوێنە بۆ دنیا کاول نابێ جارجارە بمدوێنە دەم بە خەندەوە بدوێ دەست بە زولفت دابێنە جارجار چاوم لێ داگرە و برۆم لێ هەڵدەچێنە بە گۆشەی ئەو چاوانەت هەست و هۆشم بڕفێنە قاقا و نیگا و نازی تۆ شیرین و غەم ڕەوێنە بە قوربانی تۆی دەکەم پارە و ماڵ و خەزێنە سیاوت لەسەر ژێڕم شێخ شەروان و عەوێنە بۆ هێمنی زاوایە پێم نەڵێی بێ بەڵێنە پایەدار بێ کاک عەلی بژی مەردی بێ وێنە بۆ ئەوین و گەشبینی خوا لە بابیان مەستێنە کاک بێستون بە ناشاوە کامیرە دواوە بێنە شادی کاک هندرێنی سەد بەندم بۆ پێکهێنە ئەیوبی بەلاشاوەی چونکە دوژمن بەزێنە پایەدار بێ کاک کارزان پایەدار بێ کاک کارزان بژی مەردی وێ وێنە کاک شۆڕش لە هەر کوێ بێ ئەوێ خۆشترین شوێنە لە خزمەت کاک کەیوانیم پێم نەڵێی بێ.